بەناوی خوای گەورە مهرەبان قوتابیانی بەڕێز سڵاوی خواتان لێبێ من مامۆستا بەختیار خالد ڕەمەزان لە ئامادەی کلێڤەری ناحکومی بۆ تەواوکردنی وانەکانی ڕێزمانی کوردی پۆلی دوازدەم لەگەڵتان بەردەوام دەبین وانەکی ترمان هەیە ئەویش ئەرکی جێناوە کەسێلکاوەکان وەکو بەرکار جێناوە کەسێلکاوەکان لە ناو ڕستەی چۆن دەبن بە بەرکار ئەوە کۆمەڵە جێناولکاوەکان تێیە چار کۆمەڵە تێیە کۆمەڵەی یەکەم میممان تێتان یان ئەوانە باسمان کرد ئەوە دەبتە بەرکار کۆمەڵەی دووەمیش میم یونیت نون کۆمەڵەی بەتاڵ نون ئەوانش بە هەمان شێوە دەبنە بەرکار کۆمەڵەی سێیەم میم یونیت نون ئات و یەتون ئەوە بە هیچ شێوازێک ناکبتە بەرکار تەنها لە یەک کاری بەکاردێ تەنها لە ڕانەبردووی تێپەڕ و تێنەپەڕ بەکاردێ هەمیشە ئەرکیشی بکەرە بزوێنی کورت و نونیشمان هەیە ئه و نون ئەوە لە کاری داخوازی بەکاردێن تەنها دەبنە بکەریش ئەوانە بە هیچ شێوازێک نابنە بەرکار لەو بابەتەی سێ خاڵمان هەیە بە گشتی ڕانەبردووی تێپەڕمان هەیە لە ڕانەبردووی تێپەڕ ئاگدار بن ناسینەوەی ئەو بابەتەی لە هەموو شتێکی گرنگترە چۆن دەزانی بابەتی بەرکاریە مەرجە دوو جێناوی لکاو بەیەکەوە لە ناو کاری ڕستەکەی هەبی ئەگەر دوو جێناو لە ناو کارەکەی هەبوو دەبتە بابەتی بەرکاری ڕانەبردووی تێپەڕمان هەیە، کۆمەڵەی یەکەم لە ڕانەبردووی تێپەڕ، ئەوجا چ ڕاگەیاندن بی چ دانانی بی، کۆمەڵەی یەکەمەکە میمان تێتان یان دەبتە بەرکار، کۆمەڵەی سێیەمیش دەبنە بکەر. لە داخوازی تێپەڕ، بەس لە داخوازی ئاگادار بن، چار جێناوی کۆمەڵەی یەکەم بەکار دێ، هەر شەشیان بەکار نایەن، ئێستا دواتر باسی دەکەین. کۆمەڵەی یەکەم دەبنە بەرکار، ئه و نوونەکەش هەمیشە بکەرن. لە ڕابردووی تێپەڕ، لە ڕابردووی تێپەڕ کۆمەڵەی یەکەم دەبتە بکەر، کۆمەڵەی یەکەم و دووەمیش لە هەمان کاتی دەبنە بەرکار، ئەوە لە ڕابردووی تێپەڕ. ئێستا یەک یەک باسیان دەکەین، چەند تێبینی و شتەکمان هەیە. سەرەتا پێناسەی بەرکارمان هەیە، بەرکار دەڵێ ئەو ناوەیە یان ئەو جێناوەیە لە ڕستەدا کارەکەی لەسەر ئەنجام دەدرێت یان کاریگەری کارەکەی دەکەوێتە سەر. وە ئاگەدار بن ئەو بابەتە تەنیا کاری تێپەڕ بەرکاری وەردەگری بە هیچ شێوازەک کاری تێنەپەڕ لەو بابەتەی بەشداری ناکاتن. چەند خاڵکمان هەیە، سەرەتا خاڵی یەکەم دەڵێ ئەگەر کاری ڕستەکە ڕانەبردووی تێپەڕ بێ، جێناوەلکاوەکانی کۆمەڵەی یەکەم میمان تتان یان دەبنە بەرکار، ئەوە لە ڕانەبردووی، دەچنە دوای نیشانەی کار، ڕانەبردوو ئەمە دوو ڕانەبردوومان هەیە، ڕانەبردوو ڕاگەیاندن دە کۆڕەجی کار، کۆ جێناو، دانانیش ب کۆڕەجی کار، کۆ جێناو. باشە بەس لەو دوو یاسایی بەکاردێ لە ڕانەبردووی دەڵێ ئەگەر سادە بوو کارەکەمان سادە بوو دەچنە دوای نیشانەی کار ئەوە دەچنە دوای نیشانەی کار ئەگەر کارەکەمان ناسادە بوو واتە داڕێژراو یان لێکدراو بوو ئەوە کۆمەڵەی یەکەم دەچنە چێ دوای بەشی یەکەم کار ئێستا چاوگەکمان هەیە چاوگی بردن باشە بردنی بکەینە ڕانەبردووی ڕاگەیاندن دەبتە دەبەم ئەوە دە ئەوە بەیەکە ڕەنگی کارەکەی میمەکەش جێ نالکاوکە بیکەمە کەسی سێیەمی تاک دەبتە دەبات کۆمەڵی یەکەمی بدەمێ وەکو بەرکار کۆمەڵی یەکەم یعنی ئیشی لەسەر بکرێ ببتە بەرکار کاریگەری کارەکەی بکەوتە سەر دەبتە دەمبات چۆ چێ دوای نیشانەی دە ئێستا لێرە ئاتەکە بکەرە میمەکەش بەرکارە باشە ئاتەکە بکەرە و میمەکەش بەرکارە چوویتە چێندرێ چوویتە دوای نیشانەی کار دوای نیشانەی دە ئەوە ئەگەر سادە بوو ئەگەر ناسادە بوو یان داڕێژراو بوو چاوگی وەرگرتنمان هەیە باشە وەرگرتن بیکەڕانە بردوو ڕاگەیاندن دەبتە وەردەگرم بیکەینە کەسی سێیەمی تاک وەر دەگرێت ئەگەر میمەکی بدەینێ وەکو بەرکار میمەکە ئیشەکەی لەسەر ئەنجام بدرێ دەبێتە چی وەرم دەگرێت دەستە چێ میمەکە دەچێتە دوای بەشی یەکەمی کار یان کۆتایی بەشی یەکەمی کار یعنی لە ڕانەبردووی تێپەڕی ناسادە جێناوی لکا وەکو بەرکار یعنی بەرکار بیکارەکەی لەسەر ئەنجام درابی دەستە دوای بەشی یەکەمی کار ها وەرم دەگرێت وەرت دەگرێت، وەری دەگرێت، وەرمان دەگرێت، وەرتان دەگرێت، وەریان دەگرێت. ئەوەی یەتەکە ئاماژەمان پێ کردیە ئەرکی بکەرە، می ئەو کۆمەڵەی یەکەمیش هەموویان ئەرکیان بەرکارە، چوینە چێ دوای بەشی یەکەمی کار. یان بانگکردن بوویتە چی؟ بانگم دەکات، ئاتەکە بکەرە، ئەوانەش ئەرکیان بەرکارە، یانی ئەو بانگی من دەکات، ئەو بکەرە منیش بەرکارم. ئەوە سەبارەت بە خاڵی یەکەم ئەگەر ڕانەبردووی تێپەڕی سادە بێ. زۆر باشە ئێستا خاڵەکانی ترمان هەیە. داخوازی تێپەڕمان هەیە لە داخوازی تێپەڕ ئەویش بە هەمان شێوە لە داخوازی تێپەڕ کۆمەڵی یەکەم دەبنە بەرکار میمان یان ئاگدار قوتابیان لە داخوازی ئەمر بەسە کەسی بەرامبەر دەکرێت نەک ئەمر بەسە خۆت ناکرێت واتە تئوتان بەکار نایەتن ئاگدار بن تئوتان لە داخوازی بەشداری ناکا واتە وەرناگری یانی ئەگەر پرسیار لۆ هاتەوە گۆتی کەی جێناوی کاوی تئوتان نابنە بەرکار، دەڵێ لەگەڵ کاری داخوازی تێپەڕ تو و تان نابتە بەرکار. باش. دەڵێ کۆمەڵەی یەکەم میمان و ییان دەبنە بەرکار لەگەڵ کاری داخوازی تێپەڕ دەچنە سەر نیشانەی بە یاسای کاری داخوازی تێیە ب کۆ ڕەگی کار کۆ جێناوی لکاو. ناولکاوەکە چ وتنە بکەرەکان ئه و نونە ئه و نونەکە هەردەم دەستە چێ دەستە کۆتایی ڕەگی کار. دەڵێ ئەگەر سادە بی دەستە دوای نیشانەی کار، دوای نیشانەی بە. ئەگەر ناسادە بوو، داڕێژراو و لێکدراو بوو، دەستنە چێ جێناولکاوکە کۆتایی بەشی یەکەمی کار یان دوای بەشی یەکەمی کار. چاوگی بەخشینمان هەیە. بەخشینی بکە کاری داخوازی دەبتە ببەخشە. ببەخشە. باشە میم و یا و مان و یانی بدەی وەکو بەرکار دەبتە بمبەخشە یان بیبەخشە بمان بەخشە بیان بەخشە لەبەرئەوەی داخوازیە هەمیشە ئەو ئه ئەو بزوێنە کورتە بکەرە کێ ببەخشە یانی تۆ من ببەخشە من ئیشم لەسەر ئەنجام درایە دەبمە بەرکار بە بە بەخشینەکەی کەتیە باشە ئەوە ئەگەر سادە بوو ئەگەر ناسادە بوو بۆ نمونە دەڵێ هەڵم بگرە یان هەڵیان بگرە ئەوانە دەبنە چ دەبنە بەرکار کەوتینە چێ کۆتایی بەش یەکەم ئەوە چکە ناسادەیە بزوێنە کورتەکەش ئەرکی چیە ئەرکی بکەرە لە کۆتایی هاتیە هەردەم ئەه و نون لە داخوازی لێرە ئاماژەم پێکرد دەبنە بکەر لەگە کاری داخواز دەستنە کۆتایی ڕژکار ئەگەر هەر نەشت زانی بیکە نەرێ مەسەلەن دەڵێ لە ئاهەنگەکە بمبینە بیکە نەرێ دەبتە مەمبینە بە چ دەکرێتە نەرێ بە مەی مادام بە مەی کرا نەرێ ئەوە کۆمەڵەی یەکەم هەمیشە بەرکارە ئەه و نونەکەش هەمیشە دەبنە بکەر ئەوە لەگە کاری داخوازی یان پرسیارت لۆ دێتەوە بە تێبینی نووسیمانە لەگەڵ کاری داخوازی تێپەڕ ئاگدار بە داخوازی تێنەپەڕمان نییە تێنەپەڕ هەر بەشداری ناکا لەو بابەتەی چ چ جێناوەک دەبنە بەرکار نابنە بەرکار عەفوەن دەڵێی ت و تان نابنە بەرکار ئەدی لە داخوازی چ چ دەبنێ میممان و ییان دەبنێ زۆر باش ئەوە سەبارەت بە داخوازی تێپەڕ کۆمەڵەی یەکەم میممان و ییان بەکارات خاڵی سێم هەمانە ڕابردووی تێپەڕ لە ڕابردووی تێپەڕیش ئاگەدار بن ڕابردووی تێپەڕ گرنگە بە دوو شێوە دەبنە بەرکار یانی دوو کۆمەڵە دەبتێ هەم کۆمەڵەی یەکەم دەبنێ هەمیش کۆمەڵەی دووەم دەبنێ خاڵی یەکەم دەڵێ گەر کاری ڕستەکە ڕابردووی تێپەڕی سادە بێ باشە ڕابردووی تێپەڕی سادە و بکەری ڕستەکە کەسی یەکەمی تاک یان دووەمی تاک و کۆبی باشە یعنی میممان لەگەر تان بی ئەوە چێ بکەرەکە دەرێ ئەوە جێناولکاوکانی کۆمەڵەی دووەم، میمی نیتن کۆمەڵەی بەتاڵن، دەبنە بەرکار، دەچنە چێ؟ دەچنە دوای بکەری. یەعنی یاسایەک دروست دەبی، ها کار دێ، کارەکەمان دێ، لە دوای کارەکەی بکەر دێ، بکەر چێ گۆتمان؟ میممان و تتان دێتن، دواتر بەرکار دێ، بەرکار چێ؟ کۆمەڵەی دووەم. یەعنی بەو شێوازەی ئەوە کار، کۆ، بکەرەکە، میممان، لەگەر ت و تانی زائیدەن بەرکاریش کۆمەڵەی دووەم ئەوانە بکەر ئەوانە بەرکار باش دەڵێ بردمیت بردمیت یعنی چێ چێ برد من تۆم برد میمەکە کۆمەڵی یەکەم و بکەرە ئیتەکەش کۆمەڵی دووەمە دەبتە بەرکار یان بردمن من ئێوەم برد بردتم یعنی تۆ منت برد لەو حالەتەی ئەگەر نەتزانی چێ بکەرە و چێ بەرکارە مەسەلەن بردمیت ڕاست بیکە نەرێ دەبتە نەم بردیت نەم بردیت ئەو جێناوەلکاوەی کە دێتە دوای نەیەکەی هەمیشە بڵێ بکەرە جێناوەکەی تر بەرکارە ئەگەر بەو شێوازەش نەتزانی کارەکەمان چ ڕێژەکە ڕابردووی نزیکە و تێپەڕیشە مادام ڕابردووی تێپەڕە دائیمە لە ڕابردووی تێپەڕ کۆمەڵەی کەم بکەرە کۆمەڵەکەی تریش بەرکارە یان بردتین بردتین ئەگە بکەینە نەرێ دەبتە نەت بردین باشە ئەوەیان بکەرە ئەوەشیان بەرکارە ئەوە ئەگە کارەکەمان چ بی ڕابردووی تێپەڕی سادە بی بکەری ڕستەکەش چ بی میممان و تتان بی واتە کەسی یەکەمی تاک و کۆ کەسی دووەمی تاک و کۆ بیتن باش خاڵێکی دی دەڵێ بەڵام ئەگەر کارەکە ڕابردووی تێپەڕی سادە بی باشە ڕابردووی تێپەڕی سادە بی بکەری ڕستەکە چ بی کەسی سێیەمی تاک و کۆ بی یعنی ی و یان بی ئەوانە چێ بن بکەر بن ئەوە کۆمەڵەی دووەم دەبنە بەرکار دەچنە چێ ئەو جارە دەکەونە پێش بکەرەکەی باشە لەوی تر دەچونە پاشی تەمشاکە کارێکمان هینایتەوە گرت ئەوە ڕابردووی تێپەڕی سادەیە باشە دوایە کۆمەڵەی دووەمماندایە میم یت کۆمەڵەی بەتاڵ ی نون نون کۆ بکەریش کەسی سێیەمی تاک گرتمی. باشە بینوسمەوە گرتمی یعنی ئەو منی گرت ئەو بکەرە میمەکەش بەرکارە باشە یان نارد چاوگەش کارشکە بەکاربینی نارد کۆین کۆیە ناردینی ئەو ئێمەی نارد ئەو بکەرە ئێمەش بەرکارین ئەگەر هەر نەشت زانی کارەکەمان ڕابردووی تێپەڕ لە ڕابردووی تێپەڕ کۆمەڵی یەکەم بکەرە کۆمەڵی دووەمیش بەرکارە هەر نابیکەنەرێ ناردینی دەبتە نەی ناردین باشە نەی ناردین یاکە بکەرە ئینەکەش بەرکارە بەو شێوازەش دەتوانین بیدۆزینەوە ئەوە ئەگەر ڕابردووی تێپەڕی سادە بی دەڵێ ئەگە خاڵە چیتکەمان هەیە دەڵێ ئەگەر کارەکە ڕابردووی تێپەڕی داڕێژراو و لێکدراو بی واتە ناسادە بی کۆمەڵەی دووەم دەبنە بەرکار و دەچنە کۆتایی کار لە ڕابردووی تێپەڕی داڕێژراو و لێکدراو کۆمەڵەی دووەم دەبتە بەرکار و دەستە کۆتایی کار پرسیارت لۆ دێتەوە کەی جێناوی لکاو وەکو بەرکار دەچێتە کۆتایی کار دەڵێ لە ڕابردووی تێپەڕی ناسادە داڕێژراو و لێکدراو نمونەمان هینایتەوە هەڵی بژاردم هەڵی بژاردم یعنی ئەو منی هەڵبژارد ئەو بکەرە میمەکەش بەرکارە هەڵی بژاردم هەڵی بژاردیت هەڵی بژارد دیسان لە ڕابردووی تێپەڕ بەرکار لە کەسی سێیەمی تاک دەرناکەوێ پرسیارت لۆ دێتەوە مەسەلەن ئەوها ڕستە چی دەدا دەڵێ هەڵی بژارد لەو ڕستەی چی دەرنەکەوتووە هەڵی بژارد یعنی ئەو ئەوی هەڵبژارد دەڵێ جێناوی لکاو دەرنەکەوتووە بۆ کەسی سێیەمی تاک ئەرکی چییە ئەرکی بەرکارە لەبەر چ لەبەرەوەی کارەکەمان ڕابردووی تێپەڕە یان بە شەرعیات لۆ دێتەوە کەی جێناوی لکاوی بەرکار لە کەسی سێیەمی تاک دەرناکەوێ دەڵێ لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ یان پەروەردەی کردم تەمشا پەروەردەی کردم. کێ کێی پەروەردە کرد؟ ئەو منی پەروەردە کردیە. ئەو بکەرە، منیش بوویمە بەرکار. کەوتۆتە چێ بەرکار؟ کەوتۆتە کۆتایی کار. واتە ئەگەر گوت بەرکار لە ڕابردووی تێپەڕ کۆمەڵەی دووەم دەستە چێ ئەگەر ناسادە بوو دەڵێ دەچێتە کۆتایی کار. ئەوە سەبارەت بە کۆمەڵەی دووەم وەکو بەرکار. باش ئێستا خاڵێکی دیکەمان هەیە لقی با دەڵێ ئەگەر کاری ڕستەکە ڕابردووی تێپەڕی سادە بی باشە دیسان ڕابردووی تێپەڕی سادەمان لێ داوا دەکا و کۆمەڵەی یەکەم دەڵێ دەبنە بەرکار دەکەونە پێش بکەری ڕستەکەی باشە دائیمەن لێرە دوو جێناویلکاوی کۆمەڵەی یەکەم دێ بۆ نمونە برد کۆمان کۆیە بردمانی یعنی ئەو ئێمەی برد ئەو بکەرە ئێمەش بەرکاری باشە بردمانی دەتوانین بە شتێکە بیناسینەوە هەر کاتێک دوو جێناوی لکاوی کۆمەڵەی یەکەم پێکەوە لە ناو کارێکی هات بۆ نمونە ناردمان یان تەمشا بکە مان ئەوەشیان مان کۆمەڵەی یەکەمە یانیش کۆمەڵەی یەکەمە چیانیان یەکەم جار هاتیە مان هاتیە مانەکە بەر کارە و یانەکەش بکەرە ئەوە ئەگەر ڕابردووی تێپەڕی سادە بی ئەگەر سادە بی ئەگەر کارەکەمان ڕابردووی تێپەڕی ناسادە بی واتە داڕێژراو و لێکدراو بی ئەوە کۆمەڵەی یەکەم دەبنە بەرکار دەچنە چێ دەچنە دوای بەشی یەکەمی کار ئاگادار بن لەبەرئەوەی ڕابردووی تێپەڕە هەم بکەرەکە و هەم بەرکارەکەش دەچنە چێ دەچنە دوای بەشی یەکەمی کار بەس ئەو جێناوەی لەبیر نەچی یەکەم جار دێ کۆمەڵەی یەکەم بەرکارە، جێناوەکەی یەکەم جار دێ، ئەوی دووەم جار دێ بکەرە. بۆ نمونە ئەمشە هەڵمانی بژارد مان یا یان لێرەشەمانە هەڵم بژار هەڵی یان هەڵمی بژار هەڵتی بژارد هەڵی بژارد هەڵمانی بژارد هەڵتانی بژارد هەڵیانی بژارد ئەو جێناوە یەکەم جار هاتیە بەرکارە ئەو جێناوەی دووەم جاریش هاتیە بکەرە باشە ئەوە هەردووکیان کۆمڵەی یەکەمن یەکەم بەرکارە دووەم بکەرە یان ڕزگارمی کرد ڕزگارمی کرد ئەو منی ڕزگار کرد من بەرکارم ئەویش بکەرە ئیشەکەی کردیە بەس ئاگدار بن زۆر جارن لێرە ئەو ڕستەی دەدا هەڵمانی بژارد هەڵمانی بژارد دەڵێ ئەگەر مانی بگۆڕین بۆ یین مانی بکەینە یین چی لێ دێ ڕستەکە دەبتە هەڵی بژاردین باشە ئێستا بەرکارەکە چوە چێ بەرکارەکە کەوتە کۆتایی کار ئەدی لێرە لە چێ بوو لە دوای بەش یەکەمی کار یان جاری وا بەپێچەوانەوە دیتەوە بۆ نمونە دەڵێ بانگی کردین ئەو ڕستی دایتەمە دەڵێ ئەگەر یینی بکەینە مان چی لێ دێ لە بەرەوەی ڕابردووی تێپەڕە لە ڕابردووی تێپەڕ بە دوو شێوە بەکاردێ هەم کۆمەڵی یەکەم بەکاردێ هەم کۆمەڵی دووەم دەبتە چی بانگمانی کرد چوە چێ؟ چوە دوای بەشی یەکەمی کارەکەی. زۆر باش چەند تێبینی و شتەکمان هەیە دەڵێت جێناوی لکاو بۆ کەسی سێیەمی تاک لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ دەرناکەوێ. تازە باسمان کرد کۆمەڵەی دووەم لە ڕابردووی تێپەڕ بەکاردێ وەکو بەرکار کەسی سێیەمی تاکەی دەرناکەوێت. بۆ نمونە بردی واتە بردی دەکا ئەو ئەوی برد. ئەو یا ئە بکەرە کۆمەڵە بەتاڵەکەش بەرکارە بەڵام دەرنەکەوتووە. جێناوی لکاوی یە'مان هەیە وەکو بەرکار لە کۆمەڵەی یەکەم لە ڕابردووی تێپەڕ جاری وا هەیە دەرناکەوێت. ئەوە لە بۆ چ؟ لە بۆ ئاسانکردنی دەربڕین. گرتم یانی من ئەوم گرت. باشە یا ئەکە دەرناکەوێتن. چەند تێبینێکی تریشمان هەیە دەڵێ لەگەڵ کاری ڕانەبردووی تێپەڕ و داخوازی تێپەڕ جێناوی لکاوی یە وەکو بەرکار دەردەکەوێت بەس لە ڕابردووی تێپەڕ هەندەک جاران هەمانە دەرناکەوێتن. هیوادارم سوودتان لێ بینیبی سوپاستان دەکەم سەرکەوتوو بن.